مرۆڤ کاتێک کە یانی وەرە هەر سەیری بە گشتی سەیری مرۆڤ کە هەشت ملیار ئینسانت هەیە لەسەر زەوی باشە هەشت ملیار ئینسان کە لەسەر گۆی زەوی دەژی ڕەنگە بەشێکی زۆر ئامانجی هەبی بەڵام ئەو ئامانجە کاتێک کە دایدەنەی ینی کە پێشی دەگەی و بەڵام هیچ ئەنجامێکی نییە لەبەر چی؟ لەبەرئەوەی ئامانجی ڕاستەقینەی ئینسان لە ژیاندا ئەو ئامانجە کاتیە نییە کە لە ژیاندا تۆ هەوڵی بۆ دەدەی. سەیری کە تێبینی بکە بۆ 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 ئەو کاتەش کە دەگاتە ئامانجەکە دڵخۆش نییە. لەبەرئەوەی دائیمە شتێکی نەبڕاوەیە ئەتوو وەرە بۆ خۆی مێشکی ئینسانی مێشکی ئینسانی بەوە پابەندە کاتێک کە دەگاتە ئەو شتە کاتێک کە دەگاتە ئامانجەکە ئامانجێکی دیکە دروست دەکاتەوە. کاتێک کە دەگاتە ئامانجی دووەم ئامانجی سێیەم دروست دەکا. نابینی مەسەلەن بۆ نموونە ئەو کەسانەی کە هەتا دەوڵەمەندیشن وەختێک کە ئۆتۆمبیلێک دەکڕی ئۆتۆمبیلی دووەم بیر لێ دەکاتەوە ڤێلایەک ئەوجارە لە شوێنێکی دیکە ئەوجارە ئەو ڤێلایە هەیە شوقەیەک لە شوێنێکی دیکە ڕاوەستانی نییە لەبەرچی ئەو وا دەزانی ئەوە دڵخۆشی دەکا بەڵام کاتێک کە دەیبینی دەستەوێندەر شتەکەی بەدەست دێنی تەماشا دەکەی هیچ دڵخۆشێکی تێدا نییە بۆیە بیر لە ئامانجێکی دیکە دەکاتەوە جا ئەگەر مەبەستەکەم لە چییە هەموو ئەو شتانەی لە ژیاندا هەیە دەوران دەکا بەوەی کە ئامانجێک تێدەپەڕێنی و دەگەی ئامانجی دووەم و ئامانجی سێیەم و ئامانجی چوارەم هەموویان کاتین یەک ئامانجی زۆر گەورە هەیە کە ئینسان هەوڵی بۆ دەدات دواجار ئەوەیە چونکە موستەحیلە هەموو مرۆڤێک دوو ئاڕاستەی هەیە یان ئەوەت هەیە بەرەو ئاڕاستەیەک کە ئەمە لە دیندا لە ئیسلامدا ئاڕاستەیەکت هەیە کە ئامانجێکت هەیە کە بەرەو دۆزەخ دەتبا یان ئەوەت هەیە بەرەو بەهەشت دەتبا جا زۆر گرینگە ئینسان لە ژیاندا ئامانجە گەورەکە چونکە ئامانجێکی گەورەمان هەیە ئەویش بەهەشتە کە گەورەترە لە ژیان وەختێک کە تو ئینسان هەوڵ دەدە بۆ بەهەشت ئەوانە هەمووی کاتین چونکە لەبەرئەوەی ئەتوو خۆت خۆمان ئێستا چۆن ئەتوو ڕێبوارێک لە گوندێک لادەداتن کاتیە یان مەسەلەن ئەتوو زۆر جاران دەچیە ئەوروپا لە شوێنێک دەمینێیەوە تەمەشا دەکەی سەفەرێکی کاتیت ئەنجام دایە لەبەرئەوەی زۆر بە خۆت بەتەمای ئەوێندە ناکەی زۆر شت بکەی و ئەنجام بدەی و ئەو بکەی بای ئەوەی کە ئەتوو بتوانی کاروبارەکانی خۆت لەوێ ڕایی بکەی وانە لێشت بپرسم بۆ وا دەکەی دەڵێم مامۆستا ئاخە ئەمە هەر دەگەرێمەوە کوردستان هەر دەگەرێم پێویست ناکە ئەو شتانە بکەم وایە نا ئەم مەبەستم ئەوە نییە ئینسان نائومێد کەم کەوا دەست بۆ هیچ شتێک نەبا دەست بۆ ئامانجی گەورە ئەوانە نەبا بەڵام ئامانجێکی زۆر گەورە هەیە ئینسان دەبی بیری لێ بکاتەوە ئەوەیە کە ئەو دنیای کە تو تێیدای ئەوە دنیایەکی کاتیە ئیتر پێویست ناکا من دانیشم لە چاڵی مەزڵومیەتەوە هەر خەم بخۆم و هەر گرفت و ناخۆشی و شتێک هاتە پێشمەوە ئیتر خەم بە هەموو شتێکەوە بخۆم یانی گوت تەسەور دەکەن ئەمن تەلەفۆنم بۆ هاتووە لێکێ لە شارەکانی ئەو کوردستانە با بڵێن کەسێک تەلەفۆنی بۆ کردووم وتی وەڵاهی مامۆستا ئێستا ئەو شوێنەی کە من تەلەفۆن بۆ دەکەم کۆشکێکە قەسرێکە وەڵاهی پارەمان هەیە سەروەت و سامانێکی زۆرمان هەیە دنیایەک شتمان هەیە لە هیچ شتێکم کەم نییە بەڵام دڵخۆش نیم خۆشبەخت نیم یعنی ئەوە ڕەت دەک لە بۆ ئەو شخصانەی کە دەڵێن پارە خۆشببختی دێنی باشە ئەو کەسەی کە خۆشببخت نییە وا پێ دەڵێم لە ناو کۆشکێکەوە لە ناو قەسرێکەوە تەلەفۆن بۆ من دەکە دەڵێ مامۆستا هەموو شتێکم هەیە واللهی بە زیادەوەش هەمە بەڵام خۆشببخت نیم ئەوە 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 یەعنی چی؟ یەعنی ئەوە گەیشتە هەموو ئامانجەکان، هەموو ئامانجەکانی تێپەڕاندیە، ئەوەی ویستیتی بەدەستیشی گەیاندیە، بەڵام لەبەرئەوەی شتێکی کاتیە لە دونیاویە ئەتوو ناتوانی دڵخۆش بی. ئینسان کاتێک دڵخۆش دەبی کە ئامانجێکی گەورەتری لەو ئامانجەی دونیا هەبیتن کە ئەویش بەدەستهێنانی بەهەشت بی. چۆن بتوانین ئێمە بۆ بەهەشت هەوڵ دەین؟ چونکە عیلاجت نییە، ناچاری ئەتوو بیر لە دوو ڕێگە دەکەیەوە، یان ئەوەیانە یان ئەوەیانە. شتی دیکە نییە دواجار هەر ئەو دوو خاڵەیە ئەتوو پێدا تێپەڕ دەبی ئەو شتانەی کە ئەتوو هەوڵیشی بۆ دەدەی لە ژیاندا لە ژیانی خۆتدا کە هەوڵیشی بۆ دەدەی هەمووی لە بۆ ئامانجە گەورەکەیە بەڵام مرۆڤ ئەوەندە مەودای بینینی زۆر دوور نییە تاکو بزانێ بۆ چ ئامانجێک هەوڵدەدا ئەو هەر هیوایەتی وەیە بگاتەوە ئامانجە کاتی ئێرە کاتێک کە پێشی یەگا هیچ دڵخۆش نییە.